سەرەتا زۆر سپاس، بەڕاستی ئەوەی کە ئەو فەرمانە دەرکراوە لەلایەن میدیا و زانیاری، ئەمە من بە بۆچوونی خۆم ئەمە شتێکی هەڵەیە. بەڕاستی ناکرێت تۆ لە وڵاتێکا، لە شارێکا کە پڕە لە توندوتیژی کوشتنەیە، کە تۆ پەردە بیشاریتەوە، پەردەپۆشی کەیت و نەهێڵی میدیاکان بڵاوی کەنەوە. ئەسڵەن میدیا خۆی ئیشی ئەوەیە هەر شتێک، هەر لە ڕووداوێک کە ڕووەیە، ئەبێ ئیعلان بکرێ، بەڵام ئەکرێ ڕێکاری بۆ دابنرێ. یەکێ لەوانە، بۆ نمونە، ئەکرێت لە social media بڵاو نەکرێتەوە، چونکەی لە بۆ نمونە فەیسبوک و ئەنستا و ئەمانە لە بەروەی ئەم مناڵ، گەنج، پیر ئەمانە سێرەکرێ. ئەکرێ بۆ نمونە لە ڕێەوە کوشتنەکان بڵاو بکرێتەوە، بەڵام ڕێکاری کوشتنەکە چۆنە، شێوازی کوشتنەکە بڵاو نەکرێتەوە. بەداخەوە ینی ئەوان ئەیانەوێ بە هەموو نەوعێک ینی ئەو شتانە کە ڕوئەیە وا پیشان بن کە ئەسڵەن کوردستان شامی شەریفە، هیچ ڕێژەی توندو تیژی تیا نییە، کوشتنی تیا نییە. ئەمانە ئەوان لەوانەیە مەبەستیان ئەوە بێت کە ئەمە بکرێت، بەڵام تۆ لە هەر شوێنێکا ژیان هەبێت ئەمانەش هەیە. ینی بۆ ئەبێ ئەم شتانە بشارێتەوە؟ ئەکرێ بۆ نمونە ئێمە کەناڵمان هەیە، لە کەناڵێک تایبەت بە هەواڵەکان لەوێ بڵاو بکرێتەوە، نەکو ئەوەی کە هەموو کەناڵەکانی ڕاگەیاندن بڵاوی بکرێتەوە. بۆیە لە هەموو شوێنێکی دنیاە کەناڵێکی تایبەت هەواڵ هەیە، لەوێ هەر شتێک کە ڕوئەیە، کوشتن ڕوئەیات، ینی لەوێ بڵاوە کرێتەوە. بۆیە بە بۆچوونی من ئەمە زۆر زۆر هەڵەیە کە نەهێڵن میدیاکان ئیش لەسەر ئەو بکەن. ئەمە خاڵێکی تر، ئەکرێ ئێمە هۆشیارێکی تەواومان هەبێ، ڕاگەیان کارەکانمان هۆشیارێکی تەوایان هەبێ لەسەر ئەم بابەتە. بەڕاستی ناکرێتەوە زۆر جار ینی ئێمە تووشی ئیشکالێکە بین، حەدەسێک ڕوو ئەیا و هێشتا لێکۆڵینەوەکان بەردەوامن، هێشتا ینی هیچ شتێک سەرەداوێک دەست نەکەوتووە، بەڵام سەرەکی ڕاگەیاندکارێک ئەچێ کۆمەڵێ هەواڵی ناتەندروست، کۆمەڵێ شت باسەکرا کە لە کۆتایە ئەسڵەن ئەو شتەوە نەبووە کە ئەو باسی کردو. ئەکرێ ئێمە هۆشیاری بدرێ بە ڕاگەیاندکارەکان، نەکوتی ئەوەی کە ڕێگریان لێ بکرێت. بۆیە ینی ئێمە ڕێکاری ترمان هەیە ئەبێت دەستی بۆ بەری، نەک ئەوەی کە یەکسەر ئێمە ئەوە ئیعلان کەین کە نابێت ئەم شتە بڵاو بکرێتەوە. بۆیە ئەمە زۆر مەترسیدارە. ئێمە ئەوەمان پێڵێن کە ئێمە ئەبێ بێ ئاگابین لە هەموو حەدەسەکان، ئێمە بێ ئاگابین لە شتانێک کە ڕوئەیەن. بۆ نمونە ئێمە وەکو ڕێکخراوی کۆمەڵگای مەدەنی، ئێمە هەمیشە پێویستمان بەوەیە کە لە بواری مافەکانی ژنانە ئیشەکەین، ئەبێ ئێمە بزانین بۆ نمونە 6 مانگ جارێ داتایەکمان هەبێت چەند ڕێژەی کوشتن هەیە، ئایا بۆ نمونە ئەمساڵ لە ساڵی پار زیادی کردووە، کەمی کردووە. ئەو کاتێک کەوا بێت ئێمە هیچ شتێکمان دەست ناکەوێت، ئەسڵ نازانین چی ئەگوزەرێ لەم وڵاتەیە. بۆیە ینی زۆر زۆر گرنگە ئێمە بە هەمومانەوە، ڕاگەیاندکارەکان، چالاکوانی مەدەنی، ڕێکخراوەکانی کۆمەڵگەی مەدەنی، هەمومان بینە سەر خەت، ینی ئەم بڕیارە کە دراوە پاشگەز بێتەوە. ئەکرێ ڕێکار کە وتیشم پێشتر ڕێکاری ترمان هەیە، ئەبێ ینی ئێمە لە شوێنێکی ترەوە ئیش لەسەر ئەمە بکەین. ینی ناکرێ بۆ نمونە تۆ هەر نمونەیەک ینی ڕێژەی کوشتنمان هەیە، ئەی تۆ نابێ بڵێ وەڵا نابێ ئەمە ئیعلان کرێ، وەرە ئیش لەسەرەوە بکە ڕێژەی کوشتن کەم بکەرەوە، بزانە ینی هۆکارەکانی چن. یاسا با سەروەر بێت لەم وڵاتەیە، ئەگەر یاسا سەروەر بوو کاتە ڕێژەی کوشتنەکانیشمان بەرەو کەمی ئەڕوات. بەڵام تۆ کە شتەکە ڕوویاوە چۆنە بێ ڕێگری لەوە بکەیت کە بڵاو نەکرێتەوە و نابێ قسەی لەسەر بکرێت؟ بۆیە بەڕاستی ئەمە کارەساتە. لەوانەیە ئەگەر ئەمە کە بچێتە بواری جێبەجێکردنەوە بەڕاستی ئیشی لەسەر بکرێ، ئەکرێ سبێنێ چاوەڕێی بڕیاری تریش بین. بەداخەوە.